ئێمە هاتووین بە هەمان ڕۆحەوە. قوبەت تاالبانی کاتی هەڵبژارنەکان دیوێکی دیکەی خۆی نیشانی پارتی و لاینگرانی حیزبەکەی دەدات. بەڵام نیشاندانی ئەم دیوە دژە پارتی کاتیە و زۆر ناخێنێت. تەنانەت ڕۆژ هەبووە بەیانەکەی هێرشی کردوتە سەر پارتی و دەسەڵاتەکەی. ئێوارەکەشی کۆبوونەوەی ئەنجومەنی وەزیرانی هەبووە. ئەما قسەی ئەو لایەنانێک کە ڕەخنە لە قوبەت تاالبانی دەگرن. لە دواییین هێرشی میدیایدا قوبەت تاالبانی بە پارتی وت. ئەو هەولێرەی پێی دەڵێن دوبەی بۆ ئێوە گەڕەکە هەژار نشینەکانیش بۆ ئێمە دەوترێ هەولێر بووە بە دوبەی خێرە یەک کیلۆمەتر لە دەرەوەی هەولێر لە هەولێرە گرانبەهاکەوە ئاوی خواردنەوە و خزمەتگوزاری نییە ئەمەیە بە دوبەی بوونی هەولێر ئێمە هاتووین بە ڕاشکاوەی بڵین دوبەی بۆ ئەوان چونکە هەولێرە ڕەسەنەکەهی ئێمەیە لێدوانەکەی قوبات تاالبانی هەر زوو کاردانەوەی لێکەوتەوە یەک دخە نورەدین یەک دخە لەسەر سێ ئەموێ پێکەوە بە دەنگێکی زوڵالەوە بڵین بە یەکەوە بەهێسترین یەک دخە نورەدین یەک دخە یەک دخە قەلمەکەن لەسەر سێ یەک دخە نورەدین نورەدین یەک دقە نورەدین کاکە خۆشت لە یەکێک لەو گوندانە دەژی کە پێی دەڵێت دووبەیەکەی پارتی ئەمە نووسینێکی تەنزامێزی ڕۆژنامەنووس ڕێبوار کەریمۆلیە جگە لە لایەنە سیاسیەکان بەشێک لە وڵاتیان ڕەخنەیان لە قوبات تاالبانی گرتووە فەرمانی ئیسماعیل نووسیوێتی وتاردانت لێ نایەت خۆت لە گوندی ئەمریکی و ئینگلیزی دەژیت تۆش وەک ئێمە وەرە لە سەیداوە دانیشە شاوە سابیر هاوڵاتێکی دیکەی و دەڵێت پارتی خۆی وتارەکەی بۆ نووسیویت ئەگەر نا بی زانیای و قسانت بەڕاستە ئاودیوی دێگەڵی دەکردیتەوە تەنها هاوڵاتیان و خەڵکی دەرەوەی یەکێتی و گۆڕانین کە ڕەخنە لە قوبات تاالبانی دەگرن بەڵکو کادرەکانی یەکێتی یەخەی قوبات تاالبانیان گرتووە و کۆڵی لێنادەن باجۆرێک بە پارەی یەکێتی و گۆڕان پاس بۆ کادرەکانیان گیراوە تا بەشداری بانگەشەی هەڵبژاردنی هەولێر بکەن بەڵام لە ناو پاسەکەدا لاینگرانی یەکێتی ناوی لاهور شێخجەنگی دەهێنن جگە لەمەش لە کاتی وتاردانی قوبات تاالبانیدا لاینگرانی یەکێتی هاواریان بۆ لاهور شێخجەنگی دەکرد زۆربەی هاوڵاتیان نیگەرانیەکانیان لەوە سەرچاوەی گرتووە کە وتاری بەرپرسانی حیزبی تەنها بۆ بانگەشەیە بەڵام نیگەرانی کادر و دەنگدەری هەندێک لە حیزبەکان هەر ئەوە نییە بەڵکو گەورەتر و بەدەست کێشەی ناوخۆییەوە دەناڵێنن لەوانە یەکێتی و گۆڕان ڕووداوەکانی هەشتی تەموز کە لای پاڤڵ تاالبانی چاکسازیە و لای لاهور شێخجەنگیش کودەتای بارزانی وەردۆغانە پەردەی لەسەر کێشەکانی یەکێتی لابرد و کادرەکانی باشکرا پشتیوانی خۆیان بۆ جەمسەرەکان بڵاو دەکەنەوە تەنانەت لە کاتی وتاردانی شاناز ئیبرای مەحمەددا بەشێک لە پێشمەرگەدێرینەکان هۆڵی کۆبوونەوەکەیان بەجێهێشت و ئامادە نەبوون گوێ لە بەرپرسەکان بگرن